سپاس. ناونیشانی مراسمی رزنانی رخراوکانی کاملی مدنی بو با سرجم رنگ کانوا با دکتر یوسف گوران وزیری خواندنی بالا و توجینوی زانستی حکومتی هرمی کردستان لپای هولو کشکانی لخزمت کردنی خواندکارانی نوچا کردستانی کانی دروی اداره هرم. لا لدوان کشدا بود از گاکانی راگیندن وزیری خواندنی بالا و توجینوی زانستی حکومتی هرمی کردستان و رای سپاسگزاری مراسیم که هاوکات ناوروچی برنامه امسالی وزارتکه یعنی با کرکوکو نوچا دابرین راوکان خسترو شکل داوه سرکیتانی امشاره و سرزمشاره کردستانیکانی دره و هرم او بوا چاره نوسوی خواندکارانی تابعانا کلپولی شش داره چن بایا من پیم وای اگر ایما بتوانین تنها اواش بکین خزمتی که گوره با پروسه خواندنی کردی اگرین لم نوچانا و جاره کتر توانین تأکید دو بکین و که ام نوچانا حکومت پیشنهاد کرد و پیشنهاد خواست و پیمانوای دبی لروی پروردهایی و لروی خواندنی بالا و دولتی خدمت با خروالکانی خواندی را بکند. دوام دوای اوی وفدشی سرزم لاین سیاسی کان رخ را و کان سردانی وزارتی خواندنی بالا وزارتی پروردهمان کرد. چندین بالینیان پیدا این بود ناوتاد کرسانی کانی دروی هریم به تایبتیش ورگرتنی خان کارانی کرکوک لزان کوکانی کردستان کان لماوی دو انز صادی را بردو هیچ خواند کاری چکرکول زن که کان ورنه جیرا و ام هنگاوی وزیری خوندنی بالا که براسی باید خو گشه زیادتر به خوندکارانی خوندنی کردی اداد لکرکوک چو کلمه آوی رابردو خوندکارانی کردی بشه چیان رویان ده خوندنگا عربی کان کرده بو ام هنگاو هنگاوی چیزوی پر باید بو و لهمان که چیز دا کردنوی نوسینگی وزارتی خوندنی بالا هرمی کردستان ورگرتینی خوندکاران ده ماستر و دکتورا همو امانه به یکوا ویستو ده خوازی سرزم کرکوبون. مامستایانی زانکو رخراوکانی خواندکارانیش هەڵوێستو بڕیارەکەی وزیری خواندنی بالای حکومەتی هەرێم با بڕیاری مێژووی لە قەڵەم ئەدەن و ئاماژە بۆ دەکەن بەشێکی زۆر لە خەمی گەورەی خواندکارانی خواندنی کوردی لە کەرکووک چارەسەر دەکات. وزیری خواندنی بالای هەرێمی کوردستان زۆر بەبایخەوە ئەهتیمامی بەم پرۆسەدا و توانی بڕیارێک بەدەست بێنێت کە سەرجەم خوێندکارانی مەکتەبە کوردیەکان ئەمساڵ هەمان مافی تەلەبەکانی هەرێمی کوردستانیان هەیە ئەتوانن وەربگیرێن لە زانکۆکانی هەرێمی کوردستان ئەگەر بێت و ئارەزوویان هەبێت. هەنگاوی داهاتوو ئێمە تموخمان لەوەیە کە خوێندکارانی کەرکووک بتوانن بەشداری بە شێوەیەکی یەکسان و بتوانن ڕاستەوخۆ بەشداری ئەو فۆرمی زانکۆلاین پڕ بکرێتەوە بۆەوەی بە هەمان شێوە و ئەمە یەکێکە بێت لەو هەنگاوانەی کە بەرەو گەڕان ئێمە هەوڵدێن لە سیستەمی خوێندنی باڵاوە کەرکووک بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان. لا بەشێکی دیکەی مەراسیمەکەدا وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکومەتی هەرێمی کوردستان ژمارەیەك لە فۆرمی وەرگرتنی خوێندکارانی بەخشیە خوێندنی کوردی تاکو لە ڕێگەی ئەوانیشەوە دابەشی سەر خوێندکارانی دەرچووی ئامادەیەکان بکرێن بە مەبەستی وەرگرتنیان لە زانکۆکانی هەرێمی کوردستان. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. کۆبوونەوەی چوار کۆیەکی لایەنەکانی کوردستان بۆ چارەسەری پرسی سەرۆکایەتی هەرێم جارێکی دیکەش بێئەنجامی یەکلاکەرەوە کۆتایی هاتوو.